جارێکی تر ئێمە لە هەولێر لەسەر چەند بابەتێکی گرنگ بە نسبەت ڕووداوەکانی ساڵی ڕابردوو، 6 مانگی دوایی ساڵی ڕابردوو، چەند پێوەرەک و چەند تەوەرەک هەنە کە پێمان باش بوو وەکو حکوومەتی هەرێم، وەکو نووسینگەی ڕێکخەری ڕاسپاردە نێودەوڵەتیەکان کە بەرپرسیارەتێکی نێوخۆی نێودەوڵەتیمان هەیە لەسەر ئەو مەلەفانە، بە تایبەتی ئەوانەی کە گرێدراون بە دووسیەکان، بە تایبەتی دووسیەی مافی مرۆڤ. دیارە لە ماوەی ڕابردوو لە ساڵی 2021 چەندین ڕاپۆرتی نێودەوڵەتی دەرچووە و بەردەوامیش هەبووە لە ئاڵوگۆری زانیاری لە بینی ئێمە و لایەنە نێودەوڵەتیەکان. گرنگترین ئەو ڕاپۆرتانە کە ساڵی 2021 لەسەر هەرێمی کوردستان هەڵسەنگاندنیان هەبووە و ڕووداوەکانیان بڵاو کردوتەوە تێدا، ئەویش ڕاپۆرتی وزارەتی دەرەوەی ئەمریکا بووە بۆ ڕەوشی مافی مرۆڤ و هەروەها ڕەوشی بازرگانیکردن بە مرۆڤ و هەروەها ڕاپۆرتەکانی یونامی و کۆمیسیاری باڵای مافەکانی مرۆڤی سەر بە نەتەوە یەکگرتووەکان بووە، ئەویش لەسەر بابەتی ئیدعاتی ئەشکەنجەدان و ئازادی ئاینیەکان بەگشتی و هەروەها دادگاییکردنی دادپەروەرانە. چەندین ڕاپۆرتی تر و تێڕوانینی تری نێودەوڵەتی هەبووە. ئێمە لە ماوەی 6 مانگی ڕابردوو بە بەردەوام بە شێوەیەکی تێر و تەسەل دانوستاندن، قسە و بەدواداچوون و هەروەها ئاڵوگۆری هەبووە لە بینی ئێمە و لایەنە نێوخۆی نێودەوڵەتیەکان. دیارە ئەو بابەتانە کە گرنگی حەزەکەم ئەمڕۆ لە پرێس کۆنفرانسی ئەمڕۆ لەگەڵ ئێوەی ئازیز باس بکەم، ئەویش ئەوەیە کە هەنگاوەکانی حکوومەتی هەرێمی کوردستان و ڕوونکردنەوەکانی حکوومەتی هەرێم لە چەندین تەوەری گرنگدا کە هەمووتان ڕۆژانە سەرقاڵ و خەریکن کە ڕووماڵی دەکەن. یەکەمیان بابەتی ڕێکخستنەوەی هێزەکانی پێشمەرگەیە. دیارە ڕاپۆرتی وزارەتی دەرەوەی ئەمریکا و چەند لایەنێکی تری نێودەوڵەتیش، واتە ئەو دانوستاندنانەش کە هەیە ڕۆژانە و پرۆسەی چاکسازیش، هەر هەمووان بە گشتی ئەم بابەتە بە گرنگ وەردەگیرێت هەم بۆ داهاتوو و هەمیش لە ئێستادا. ڕێکخستنەوەی هێزەکانی پێشمەرگە ئەمە پرۆسەیەکە بە پێی پرۆسەی چاکسازی دەستی پێکردووە. کابینەی نوێم هەنگاوی گرنگی هاوێشتووە بۆ ئەم پرۆسەیە و دیوە دیارە چەندین لیوای تری تازە یەکتریان گرتوتەوە لەسەر چەتری وەزارەتی پێشمەرگە، بە تایبەتی یەکەکانی 70 و 80. دیارە 4 لیوای پیادە کە لیواکانی 15، 17، 18 و 19، ئەو 4 لیوایە لە ڕاستیدا کە سەر بە هێزەکانی 70 و 80 ئەمانە یەکتریان گرتوتەوە و کەوتونە بنچەتری وەزارەتی پێشمەرگە. دیارە ئەوانە نزیکەی ئەو 4 لیوا نزیکەی 8000 ئەفسەر و پێشمەرگە بوونە. وەروە بە درێژایی پرۆسەکەشدا ئەتوانم بڵێم کە یەکەی پشتیوانی 2 و یەکەی پشتیوانی 1یش کە سەر بە وەزارەتی پێشمەرگەنە، ئەمانەش لە پرۆسەی گرتنەوەدا کەوتونە بن چەتری وەزارەتی پێشمەرگە و لە ئێستادا سەرقاڵی گواستنەوەن بۆ تەکمیلەی پرۆسەکە. دیارە لە ئێستادا نزیکەی 19,000 ئەفسەری پێشمەرگە و خودی پێشمەرگە لە یەکەکانی 70 و 80 یەکتریان گرتوتەوە بۆ پرۆسەی چاکسازی لە بانک ڕفۆرم لە وەزارەتی پێشمەرگە. ئەمە هەنگاوێکی گرنگە بۆ هەم داواکاری نێودەوڵەتی بووە و هەمیش داواکاری لایەنەکانی تری نێوخۆیش بووە. دیارە یەک حسابیش لە وەزارەتی پێشمەرگە ئێستا دروست کراوە و ئەو یەک حسابەی وەزارەتی پێشمەرگەش تەواو بووە. ئەمەش بۆ ئەوەی کە بودجە لەسەر ئاستی وەزارەتی پێشمەرگە بەشێک لە پرۆسەی ڕێفۆرم ئەمەش یەکتر بگرێتەوە و یەک حساب و یەک ژمێریاری هەبێت لەسەر ئاستی وەزارەت. بابەتی دووەم بابەتی ڕەوشی پێکهاتەی ئاینی، بە تایبەتی ناوچەکانی کە پێڵێت ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان، ئەوەش بابەتێکی گرنگە. بابەتی کۆچبەران لەم دوایەدا ئەمانەش چەند ڕاپۆرتێکی نێودەوڵەتی بە تێر و تەسەل لەسەر هەم ڕەوشی هەرێمی کوردستان هەم کاردانەوەی ئەم کۆچبەرانە باس کراوە. ئەوی کە گرنگە حەزەکەم باسی لێ بکەین ئەویش ئەوەیە کە ئێمە لە حقیقەتدا بە نسبەت مەلەفی ئاوارە و پەنابەر ئێستا لە هەرێمی کوردستان نزیکەی 900,000 بەسەرەوە ئاوارە و پەنابەرمان هەیە. ئەم پرۆسەیە بەردەوامە. نزیکەی 700,000 ئاوارەیە لە هەرێمی کوردستاندا هەن. ئەم 700,000 ئاوارە بەسەرەوە ئەمانە پرۆسەیەکە لە 2014ەوە لە کاتی هاتنی داعش بەردەوامی هەبووە و گەڕانەوەیشیان ڕاستە ژمارەیەکی زۆر، ئەتوانم بڵێم نیوەی زیاتری ئاوارەکان گەڕاونەتەوە، بەڵام بەشێکی زۆریش ماون لە هەرێمی کوردستان. بە هەمان شێوەش پەنابەرانی سووریا، ئیران، تورکیا و حتا نەتەوە بەشەکانی تریش. وەکو فەڵەستین بۆ نمونە و پانابەری تریش هەیە لە هەرێمی کوردستان تا ئێستا بەردەوامیان بۆیە. ئەوی کە گرنگ ئێمە باس بکەین بابەتی جێناکۆکیەکانە یانکو ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێمی کوردستان. ئەو سیاسەتە کە ئێستا دەگوزەرێت لەو ناوچانە سیاسەتی تەغیری دیموگرافی لەو ناوچانە، ئەمە دەبێ لە هەر سەرژمێریەک لە کابینەی داهاتوو حکوومەتی عێراق ئەمە دەبێ بەرچاو بگیرێت، چونکە هەم گەڕانەوەی ئاوارەکان بۆ ناوچەکان ستەمە و هەمیش خەڵکێکی زۆر لەو ناوچانە تا ئێستاش مەترسی لەسەر ژیانە، بە تایبەتی ئەوانەی کە کوردن و نەتەوەکانی ترن بۆ گەڕانەوە بۆ ناوچەکانی خۆیان. هەر بۆ نموونە لە کەرکووک پاش ئەوەی کە ئەنجامی برایەکانی هەلبژاردنی دوای عێراق ڕاگەیەنرا، 80 گەنجی کورد دەستگیر کران لە شاری کەرکووک و ئەمە بەپێ ئەو داتانە کە بەردەستمان کەوتووە دیارە تۆمەتیان ئەوە بە مادەی 222 یاسای سزادانی عێراقی کە یاسای خۆپێشاندانی عێراقە ئەمانە سزا دران و بە کەفالەتی 3 ملیار دیناری و لە هەمان کاتیشدا بەڵێننامەیان پێ پڕکرایتەوە کە نابێت لە ماوەی 6 مانگی داهاتوو ئەم گەنجانە لە هیچ گردبوونەوەیەکی مەدەنی بەشداری تێدا بکرێت. ئەمە ڕەوشی ئەم ناوچانانە کە ئێستا پاش هەلبژاردن و کابینەی تازەی حکوومەتی عێراقیش ئەیبینین بە بەردەوامی هەر هەیە. بە نسبەت یزیدیەکان، خوشکەکانی یزیدی، خوشک و برای یزیدی، دیارە 3550 ئەوە ڕەقەمی دواییە کە لە دوایی مانگی 12 2021 بەدەستمان کەوتووە. ئەو ڕێژەی ڕزگاربووانی یزیدیەکانی دەستی داعش کە ڕزگار کراون تا ئەم لەحزە 1206 کەس ژن بوونە. مەسیحیەکان کە پێکهاتەیەکی تری گرنگن لە هەرێمی کوردستان، توانم بڵێم ئەم ڕێژەیە ئێستا گەشتووتە 275,000. ببینن ڕێژەکە بەردەوامە و بەرەو زیاتر دەڕوات. 275,000 لە برا مەسیحیەکان ئێستا لە هەرێمی کوردستاندا هەن و 12 کەنیسەی خوان ئێستا هەیە و دیارە لە قوتابخانە و هەم بە تورکمانی و هەم بە سریانی ژمارەیەکی زۆرمان لەبەردەستەوە بەرەو زیادبووندا. زەردەشتی کە پێکهاتەی زەردەشتی لە هەرێمی کوردستان، حقیقەت ئەو ئامارانە پێشتر بەردەستمان نەبووە، ئێستا بەردەستمانە، ئەتوانم بە شێوەیەکی فەرمی ڕابگەینم 15 بۆ 20,000 کەس ئێستا خۆیان وەکو زەردەشتی ئەناسینن یانکو تعریف دەکەن لە هەرێمی کوردستاندا هەن. بەنسبەت حقیقەت گردبوونەوە مەدەنیەکان یانکو خۆپێشاندان، ئێمە لەو دواییەدا لە شاری سلێمانی بە تایبەتی لە 21 11 2021 زۆر لە تەقاری دەولی باس کرا و ئیعلامی نێودەوڵەتیش تەختیەی بابەتەکەیان کرد. دیارە بابەتەکە لەسەر خەرجکردنی دەرماڵە بوو بۆ قوتابیان. موقفی حکوومەت زۆر وازحە، حکوومەت ئەو هێزە ئەمنیانەی کە هەیە بۆ ئەوەی ئەمنیەتی و سەقامگیری هاوڵاتیان بپارێزێت، ئەوە بەشێکی بەرپرسیارەتی خۆی. بەشی دووەم ئەوەیە کە لجنەیەکی بەدواداچوون دروست کرا بۆ ئەم بابەتە و بریارێک لە ئەنجومەنی وەزیرانیش دەرچوو کە ئەو دەرماڵە تا حدێکی باش بۆ خزمەتگوزاری و ئەو بەشە ناوخۆیەکان کە هەیە خەرج بکرێت و ئەمە کەوتیتە بواری جێبەجێکردن. بەنسبەت ئازادی میدیایی لە هەرێمی کوردستان، ئەمە بابەتێکی گرنگە کە حقیقەت ئەتوانم بڵێم من لەوەوە با دەست پێ بکەم. حکوومەتی هەرێمی کوردستان ئازادە وەکو هەر کیانێکی تر، فەرمی و نافەرمی، لەگەڵ کام کەناڵ قسە بکات. ئەوە هەم چۆن ئازادی بە میدیایی هەیە، بەڵام ئازادی تاکە کەسیش هەیە، ئازادی فەرمیش هەیە، ئازادی دامەزراوەکانیش هەیە. حکوومەت بە ئازادە لەگەڵ کام کەناڵ تەختی هەواڵەکانی خۆی بکات، ئازادە لەگەڵ کام کەناڵیش بتوانێت بەردەری سەردەری تعامل و ئاڵوگوری زانیاری بکات. ئەمە بەشێکە لە ئازادی دامەزراوەکان بە شێوەیەکی گشتی. چ هێزێک نییە یان چ پەیماننامەیەکی نێودەوڵەتی نییە کە کەناڵێک عەفوەن کە لایەنێکی حکومی یان فەرمی لە هەر وڵاتێک ناچار بکات ئەبێ لەگەل ئەم دەستگا تەنها قسە بکە، یان دەگێت تەنها ئەم دەستگا ئامادە بێت، یان لە هەموو پرێس کۆنفرانسەکانی حکوومەت دەبێت تەنها عەفوەن هەموو دەستگاکان ئامادە بن. ئەمە شتێکی گرێدراوە هەم بە کەناڵەکان هەم گرێدراوە بە تەختیەی یان پرۆسەی سیاسی ئەو حکوومەتە کە لەبەردەستیت. دیارە لە 2021 چاوێکی زۆری نێودەوڵەتی لەسەر هەرێمی کوردستان بوو بابەتی ڕۆژنامەگەری و ئازادی ڕۆژنامەوانی. ئێمە با باسی دوو راپۆرتی گرنگ بکەم. راپۆرتی یونامی دیارە لەم دوو سێ راپۆرتێک کە هەبوو لەسەر ئەم بابەت، هەنگاوەکانی حکوومەتی هەرێم بە ئەرێنی باسەکات و هەنگاوەکانی حکوومەتی هەرێم بە پۆزیتیڤ باسەکات، باس لە ئاستەنگیەکانیش دەکات. لەو راپۆرتانە کە یونامی بەڵاوی کردوتەوە تێروانینی حکوومەتی هەرێمیش تێدا بە تێر و تەسەل بەڵاو بوویتەوە. ئێمە یەکەمین دامەزراوەی فەرمینە لە عێراق و لە ناوچەکە کە یونامی UN بە فەرمی تێروانینی حکوومەتی ئێمە بەڵاو دەکاتەوە بەشێک لە خوێندنەوەی خۆی لەسەر ئەم بابەتە کە ئەمە هەنگاوێکی گرنگە. دەزگای ئەنکو سەنتەری میترۆ بۆ نمونە بەراوردی 2021 لەگەڵ 2020 دەکات کە لە پێش مانگی یەکەم ئەڵێت پێشێلکاریەکان بەرامبەر بە ڕۆژنامەنووسان بە نیوەی ئەو نیوەی ڕێژەکە کەم بوویتەوە. ئەوە پێنج مانگی یەکەمی 2021 مەبەستمەوە لەگەڵ 2020. دەینە بابەتی ئەو ڕۆژنە ئەوانەی کە حەقیقەت ئیدعاتی وا هەبووە کە خەڵکەکە بە ڕۆژنامەوان بووە و گیراوە. ئێمە لەم بابەتە زۆر وازحین، پێشتریش و ئەم سیاسەتە هەر بەردەوام دەبێت. حکوومەتی هەرێمی کوردستان بەشێک نییە لە بەشێک نییە لە دادگاکان. دادگاکانی هەرێمی کوردستان بەشێک نین لە حکوومەتی هەرێمی کوردستان. لەوەدا حەقیقەت ئەتوانم بڵێم کە حکوومەتی هەرێمی کوردستان هەم بۆ پرۆسەی دادگاییکردن و هەم بۆ پرۆسەی وەرگرتنی زانیاری و داواکاری گشتی کە بەشێکە لە حکوومەت، ئێمە هەر کەسێک کە دەستگیر دەکرێت بە پێ فەرمانی دادوەرە و هەر کەسێکیش کە بە دادگا دەدرێت لێکۆڵینەوەکان بریار دەدەن کامە یاسا جێبەجێ بکرێت. با وازح بین لەوەدا ئەوە دادوەری مەعنیە و ئەوە لێکۆلەری مەعنیە کە بریارەدات کامە یاسا دەبێت جێبەجێ بکرێت و کامە بەرگەی یاسایی دەبێت لێکۆڵینەوە لەسەر بکرێت لەگەڵ کەسی کە دەستگیر کراوە و ئەمان قسەی مەبووە لەگەل لانی نێودەوڵەتیش و لە هەموو وڵاتێکی دنیاش وایە. لەوەدا حەقیقەت ئەوانەی کە دەستگیر کراون هەندێکیان دانیان بە تاوانەکانیان داوە، هەندێکیان ئینکاریان کردووە، دانیان پێ نەناوە. ئەوی کە دانی پێ نەناوە دووبارە لێکۆڵینەوەکان بەردەوام بوونە، یاسای تو برگەی تر لەسەری جێبەجێ بووە، ئەوی کە دانی پێ ناوە حوکمی یاسایی بەسەری سپێنراوە و ئێمە ئەتوانین بڵێین ئەو یاسانە کە لەسەر ئەم خەڵکە، لەسەر ئەم گروپانە کە یانکو ئەو کەسانە جێبەجێ کراوە، تکاتان لێ دەکەم با لەوە تێبگەین یاسای ڕۆژنامەوانی حەسانە نییە بۆ یەکێک ئەگەر بێت و کارێکی کرداری تەک تێکدانی ئەمنیەتی وەڵاتێک یان کارێکی ئیجرامی بکات یان کارێکی ترۆر بکات یاسای ڕۆژنامەوانی ئەتوانی بیپارێزێت. یاسای ڕۆژنامەوانی بۆ کاری ڕۆژنامەگەریە، بەڵام ئەم بەراوردە ئەم هەڵسەنگاندنە بۆ حکوومەت نییە بریار بدات، بۆ دادوەرە، بۆ دادگایە، بۆ دەسەڵاتی دادوەریە، بۆ ئەم بابەتە عەفەن بۆ ئەو لایەنە یاساییانە کە بریار لەسەر بدەن. بۆیە ئەیبینین لە ماوەی دادگاییکردنی ئەم چەند کەسە حەقیقەت ئێمە دیتمان لە دادگاکانی ئێمە یاسای ژمارەی 21 2003 جێبەجێ کرا، هەندێکیان نەخێر، یاسای سزادانی عێراقی جێبەجێ کرا، ماددەی 500 و عەفەن 56 لە یاسای سزادانی عێراقی و هەندێکیانیش بە مەوادی تر کە ماددەی بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنییەکان بوونە سزا دراون. ئەمانە هەموو ئەو وردەکارییە کە دەبێت دەسەڵاتی دادوەری قسەی ئەخیر و کۆتایی لەسەر هەبێت. بابەتی تر حەقیقەت ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. ئەمە دیارە چەند دین جار ئەیبینین لە بەتایبەتی لە ئیعلامی ناوخۆش کە باس دەکرێت. من حەزەکەم ئەمڕۆ بە ڕەقەم بە داتا لەگەل ئێوەی ئازیز لەسەر ئەم تەوەرە ڕاوەستیم، ئەویش لە 2021 لە کاتێک کە کابینەی نوەم کەوتویتە سەر سکە ئەتوانم بڵێم 445 داوای سزایی لەسەر گەندەڵی تۆمار کراوە، لەوەدا 560 داوای سزایی لە قۆناغی لێکۆڵینەوەدان و لەوە گرنگتر 704 کەیسی گەندەڵی لە هەردوو قۆناغی هەواڵدەری و سزایی ئێستا لە لایەن دەستەی دەستپاکییەوە لە ژێر لێکۆڵینەوەدان و کۆی ئەو کێشانەی کە لە ساڵی 2021 ئامارەکانی دەستەی دەستپاکی زۆر وازحە، 136 کەیسی سزایی ئەمساڵ چۆنەتە قۆناغی دادگایی کردن. ئەمە دەستکەوتێکی گرنگە کە بەراوردی دەکەین لە ساڵێکدا 400 کەیس، بەڵام لە ماوەی پێش ئەو ساڵە تەنها 100 کەیس ممکن لە چەند ساڵێک بگەنە قۆناغی سزایی و دادگایی و لێکۆڵینەوە. ئەمە پرۆسەیەکی گرنگە کە توانم 4 جار زیاتر پرۆسەی خێرایی ئەم پرۆسە خێرایی گرنگە و بەنسبەت ئێمە و لانی نێودەوڵەتی گرنگە کە ئێمە ئەم بابەتە زیاتر تەرحی بکەین. نزیکەی لە 2020 جار سنوورەکانی هەرێمی کوردستان لە 2021 بوردباران کراون و 216 لەوانە هێرشی ئاسمانی بووە، 403 تۆپباران بووە و 8 هێرشی زەمینی بووە. طبعا ئەمە تەنها تورکیا نەبووە، ئیرانیش دیارە چەند هێرشێکی ئاسمانی و تۆپبارانی هەبووە لەسەر سنوورەکان بەنسبەت هەرێمی کوردستان. داواکاری ئێمەش لێرەدا وازحە، حکوومەتی عێراق تەرەفی سەرەکیە، ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی تەرەفێکی ترە و یونامی کە نێردەی نەتەوە یەکگرتووەکانە ئەتوانم بڵێم لەم بابەتە وەکو پێویست نەهاتیتە سەر بەوەی ئەو چاکسازیانە کە هەبوونە پێشتر بنیاتیان بۆ دروست کراوە تەکمیلە نەکراون تەکمیلە بکرێن و پرۆسەی زیادکردنی چاکسازیەکان دەست پێ بکات. و جگە لەوەش حقت ئەتوانم بڵێم پرۆسەی تر بە ئەوەی کە. ژمارەی داواکاری گشتی ستافیان زیاتر بێت لە چاکسازیەکان، ئەمەش پرۆسەیەکی ترە کە ئێمە لەسەری ڕادەوسین. هەر بۆ مەعلوماتی ئێوە، ئێمە پلانێکی هەرێمیمان هەیە و ئێمە لە مانگی داهاتوو ئەم پلانە ڕادەگەینین و ئەم پلانە بۆ 4 ساڵە و ئەم پلانە مەبەستی سەرەکیمان ئەوە نەچینە زیاتر بواری شەرح و تەوزیح و ڕوونکردنەوە. حکوومەتی هەرێم دەیەوێت نمونە بێت لە ناوچەکە بۆ پرۆسەی.